دروش مولوگاکان یەکێتی نیشتیمانی کوردستان با بانگشی هەڵبژاردن لە سەربان کەوتەخوارەوە بەراوبەری ستارسول ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و هەڵکەوت عەبدوڵڵا بەڕێوەبەری ئاسایشی کەرکۆک سەردانی نەخۆشخانەی ئازادی کرد. لە ئوتەیەکدا لە پرسراوی مەڵبەن ستایشی هەڵوێستی نەتەوەی و یەکێتیانەی هاوڵاتی محەممەد ساڵحی کرد و هیوای زووچاکبوونەوەی بۆ خواست و ئاماژەی بۆ ئەوەش کرد. کەرکووکیەکان چۆن لە سەردەمی شۆڕشی نوێ و خەباتی چەکداریدا پێشەنگ بوون، ئێستاش پێشمەرگە ئاسا کار دەکەن، هەروەک ئامادەی خۆی دەربڕی بۆ هەر جۆرە هاوکاریەک. لە بەرامبەردا کەسوکاری هاوڵاتی ناوبراو خۆشحاڵی خۆیان بۆ سەردانەکەی لێپرسراوی مەڵبەن دەربڕی و هیوای سەرکەوتنیان لە کارەکانی بۆ خواست. هاوکا پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە. بەمبەستی ڕێزلێنان لە کار و خزمەتەکانی بەشاری کەرکووک لە ماوەی 3 ساڵی دەستبەکاربوونی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک بەشی ڕاگەیاندنی پارێزگا ئاهەنگێکیان بۆ بۆنەیەوە ساز کرد. لە ئوتێکدا پارێزگاری کەرکووک وێڕای پیرۆزبایی و دەستخۆشی لە سەرجەم فەرمانبەران و کارمەندانی پارێزگا ڕاشیگەیاند کاروانی ئاوەدانی بەردەوام دەبێت و بەردەوامیش دەبم لە خزمەتکردنی شارەکە تا بە تەواوی سەرجەم ئەرکەکانم لە پرۆژە خزمەتگوزاریەکان بەئەنجام دەگەیەنین. بەبوونەی تێپەڕبوونی 3 ساڵ بە سەر دەستبەکاربوونی دکتۆر نەجمەدین کەریم وەک پارێزگای کەرکووک و ئیدارەکەی بەشی ڕاگەیاندنی پارێزگای کەرکووک لە ناوبینایی پارێزگا ئاهەنگێکیان ساز کرد. لە ئاهەنگەکەدا دکتۆر نەجمەدین کەریم وتەیەکی پێشکەش کرد و تێیدا وێڕای دەستخۆشی و پیرۆزبایی لە فەرمانبەران و کارمەندانی پارێزگا ئاماژەی بە بەردەوامبوونی کاروانی ئاوەدانی دا و ئەو دەنگۆیانەی ڕەت کردەوە کە گوایە دکتۆر نەجمەدین لە دوای هەڵبژاردن لە کەرکووک دوور دەکەوێتەوە. وتی ئێمە واشنگتن و بەغدامان بەجێهێشت لە پێناو خزمەتکردنی خەڵکی کەرکووک و وتیشی واز لە شارەکە ناهێنین تا بە تەواوی سەرجەم کارە خزمەتگوزارەکان ئەنجام دەدەین. ڕاشی گەیاند کاری زۆرمان ماوە لە پێناو کەرکووچەکاندا بێ جیاوازی تەواویان دەکەین. خەڵکانێکی ئەڵێنەوە هەڵبژاردن ناتوێتە پێشەوە دکتۆر نەجمەدین لە کەرکووک نامێنێ و ڕوا بۆ بەغدا. من حەزەکەم بە بیرتان بێنمەوە. من لە ئەمریکاوە هاتم بۆ کەرکووک، کە چوومە بەغداش پاش چەند مانگێک زانیم من خزمەتی خەڵکی کەرکووکم تەنها لە کەرکووکەوە پێ ئەکرێ. ئێمە هەر لەگەڵ تانینی و هەر بەیەکەوەش ئەمێنین. کارمان زۆر ماوە بەیەکەوە بیکەین و بە پشتیوانی خوا و بە پشتیوانی ئێوەی خۆشەویست من دڵنیام ئەتوانین ئەم کارانە هەموو جێبەجێ بکەین. ئێمە هێشتا دابەشکردنی ئەرز بەسەر هەژارانە ماوەتەوە، مڵکردنی ئەو کەسانەی کە ئاوارە بوون و گەڕاونەتەوە مڵکەکانیان تاپۆ بکرێ بەسەریانە و ئەوەش ئینشاءڵڵا بەم زووانە هەمووی ئەکرێت. ئێمە کاری زۆری ترمان ماوە تەواوی کەین بە نسبەتی خزمەتگوزاری ڕێگاوبان، بە نسبەتی کشتووکاڵ و زۆر کاری تر و ئینشاءڵڵا بە پشتیوانی هەریەک لە ئێوە ئەم سەرۆکی دائیرانەی کە لێرەن هاوکاریمانیان زۆر کردووە سوپاسی ئەو برادەرانە ئەکەین لە ئەنجومەنی پارێزگا کە هاوکار بوونە بۆ ئەوەی ئەم پرۆژانە سەرکەوێ. هاوڵاتیان و چین و توێژەکانی کەرکووک ئەو کارانەی ئیدارەی پارێزگای کەرکووک بەرز دەنرخێنن وەک خۆشیان ئاماژەی بۆ دەکەن لەگەڵ دەستبەکاربوونی توانی سیمای شارەکە بگۆڕێت و لە سەرجەم بوارەکاندا کار بۆ کەرکووچەکان بکات بێ جیاوازی. لە ماوەی ئەم 3 ساڵەدا زۆر شوێنەسی دیارە لە هەر لە ئاوەدانکردنەوە و هەر لە خانوبەرە و هەر لە جوانکردنی سیمای شاری کەرکووک و لە باشوور و بۆ باکوور و لە هەر هەموو شوێنەکانی شوێنەسی دیارە هیوادارین هەستەر کەوتو بێ لە ئیشوکارەکانی، هیوادارین هەر وەکو ژمارەی 266 کە کاندیدی ژمارەیەکی لیستی یەکێتی نیشتیمانی کوردستانە داواکارین وەکو سەرۆکی لیست ئەولەوێتی هەیە و ئەولەوێتیش بێنێتەوە بۆ شاری کەرکووک. ئێمە خەڵکی کەرکووکین بە خوێن دەنگت پێ ئەدەین، کەسی وەک تۆمان هەیە شانازی پێوە ئەکەین، خۆم و ماڵ و منداڵم جلی سەوز لەبەر ئەکەین. ئێمە هەمووان ئامادەین دەنگمان بە دکتۆر ئەدەین. مامە تۆ دڵنیابە قوچەکەی تۆ بەرز ئەکەین، دەنگمان بۆ یانم کافا ئاڵاکەی تۆ بەرز ئەکەین. ژمارەت ئاشکرایە و یەکە و دەنگت پێ ئەدەین. تۆ کەرکووکت خۆش دەوێ، ئێمەش دەنگ بە تۆ ئەدەین. بۆ ئاڵای سەوزی جوانم خۆمان بە فیدا ئەکەین، دەنگمان بە کۆ بۆ تۆیە، هەمووان سەرت بەرز ئەکەین. ئێمە دەستخۆشی لە دکتۆر ئەکەین بۆ مشارە. هیوادارم خەڵک دەنگی پێ بدا و هیچ زەلامیەوەکە بزانامە لەم شارە دروست نەکراوە. چەنای چەند ساڵە ئێمە لە دوای ڕژێمی بەحەستا ئەم دەقەیە زەلامی وەکومان بۆ ناتوە، وەکو کارەبا، وەکو پرۆژە، وەکو کۆڵانەکان. ئێمە هەموو خانەیە سێ چوار منەدینا چووە دەسەرەوە. خەڵک بۆمە منابێ ئەوە عروبەیە، ئەوە حوزێرانە، ئەمە شۆرجەیە،
ام حما عمودار نازارنا هادو خلق يسزم يا قاور قيد ريدو باس يا قالوا بوم شتاني ما دس خوشتاني غنو يوادارين حسر كوتو بلا مشاريع والله ايشي زور زور باش كدو طبعا امس الصاله يعني وكو من وكو هاولاتي قصاكم ايشي كي زور زوري كدو لبروي مشاريع خدمات ما مجاريه هاو كاري خلق زور كلو ليرا ايشكان شي زور جوانا من وكو خوم هاولاتي من زور زور رازيم لدكتور نجم الدين لا ماوی سی سالی رابردو دا اداری پارزگای کرکوک با سرپرشی دکتور نجم الدین کریم هولی جدیدا بو آودان کردنوی کرکوکو کار لسر جوان کردنی سیمای شارو دامزراندنی زیاتر لشش هزار فرمان بر لسر بوجه پترو دولارو جبجه کردنی چندین پروژه استراتیجی بو شارکا بویا هولاتیان دکتور نجم الدین کریم برزگار کری کرکوک واصف دکن پای حاجی الله کانالی آسمانی کرکوک دوایتی پربونی سه سال بسر دست با کربونی دکتر نجم الدین کریم و کو پارسگاری کرکوک حالاتیان ورای پیروز بیود دست خوشی لپارسگار